بترسن، لەگەڵ خوا تەوەکول بە غەیری خوا نەکەن، واسطە دامەنەن لە بەینی خۆتان و خوای گەورەیە. خودا فەرمووی، وإذا سألک عبادی عنی فإنی قریب، من نێزگم. ئەی محمد صلی اللە علیه وسلم ئەگەر عەبدەکان پرسیاری منیان کرد من نێزگم. أجیب دعوة الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلهم یرشدون. با وڵامی من بدەنەوە، با بە قسەی من بکەن، ئەو کاتە سەرکەوتوو ئەبن. وە یەکێ تر لەوانە ئەبینی قەبرەکانیان بەرزەکەنەوە قوبەیان بۆ ئەکەن و یا هەڵی ئەگرن و ناوی لەسەر ئەنوسن و وە هەموویشی باش بزانن ئەو قەبر هەڵگردنە هەمووی حەرامە، ئەوەی کە وەسایی ئەکا لەسەر قەبرەکە کە کێلەی قەبرەکان دائەنا کە قەبرەکان بە کاشی مەڕمەڕ دائەنا ئەو کەسە تاوانبارە، ئەوەی کێلەکان دروست ئەکا تاوانبارە، وەڵاهی ئەم کەسەش تاوانبارە، مردووەکەش تاوانبارەکەن. هەمووتان بینیتانە سەیری قەبرسانی بەقیع بکەن 10,000 سەحابە زیاتری تیایە، سەیری قەبرسانی ئوحود بکەن کە سەید الشهدای تیایە حەمزە، کە حەنزەڵەی تیایە کە مەلائیکە شۆردێوە، کەسی قەبری کەسیان دیار نییە، هەیەکی یەک کێلێ بەرد ئەمەنیان داناوە و خەڵاس. قەبرەکان هەڵمەگرن، خۆتان توش گوناحە مەکەن، لە قەد قەبرەکان ئایەت مەنوسن، لە قەد قەبرەکان فاتیحە و شیعر مەنوسن، ئەوانە هەمووی حەرامە و گوناحبارە بن، چ جا قوبەکردن لە بانی و وە هەروەها دارنانان لە دیار قەبر بیکەن بە باخات ئەو شەر گوناحبارە بن، وە هەروەها داواکردن لێیان لە ئەهل بەیت بڵێن ئەمانە خۆشەویستی پێغەمبەرن صلی اللە علیه وسلم، ئەوەنە موبالەغەیان تێ بکەن بچن داوایان لێ بکەن، بچن داوای تکایان لێ بکەن، داوای شەفاعەتیان لێ بکەن، داوای شفایان لێ بکەن، داوای مناڵیان لێ بکەن، ئەوە هەمووی کوفرە، ئەوە هەمووی شرکە، خودا فەرموویەتی، والذین تدعون من دونه، ئەوانەی کە هاواری پێ ئەکەن لە غەیری خوا. ئیتر هەر کەسێک بێت پێغەمبەر بێ مەلائیکە بێ ئاسمان بێ زەوی بێت، والذین تدعون من دونه لا یملکون من قطمیر، ئەو ناوکە خورمایە ئەو تۆکڵە تەنکە کە ها بەبان ناوکەکەوە واللهی موڵکی ئەوەیان نییە ئێستاکە کەسیان. کام ئەهل بەیت تۆ ئەڵێی، کام پێغەمبەر ئەڵێی، کام پیاو چاک ئەڵێی، ئەوانەی کە مردن موڵکی یەک تۆکڵێکی بان دەنکە خورمایەکیان نییە. خودا وا پێ ئەفەرمێت لە پاشاندا ئەفەرمێت، ان تدعوهم لا یسمعوا دعاءکم، ئەگەر ئێوە بانگیان بکەن ئەوان گوێیان لە ئێوە نییە، ولو سمعوا ما استجابوا لکم، ئەگەر گوێیانش لێی بێت ئەوە جواوتان نادەنەوە، ویوم القیامە یکفرون بشرککم، خودا ناوی برد شرک و لە ڕۆژی قیامەتا کوفرت پێکا. وەڵڵاهی حەسەن و حوسەین ڕەزای خوایان لێ بێت سەیدا شەبابی ئەهل الجنە، وەڵڵاهی لە قیامەت تەبرێت لێکا ئەڵێ من کەی وتمە هاوار بکە بە من، من عەبدێکی ضعیف، من خۆم موحتاجم بە ڕەحمەتی خوا، وەڵڵاهی کام پیاو چاک تۆ ئەڵێی لە ڕۆژی قیامەت یکفر بشرکک، خودا ناوی برد شرک، وەڵڵاهی کوفرت پێکا، کەی من وتمە وەرە تەواف بکە بە دەور منا، کەی من وتمە سوێنم پێ بخۆ، حاشا وەلیلە بابە بڕۆ من موحتاجم بە ڕەحمەتی خوا. هەمووی کوفرت پێ ئەکا، ویوم القیامە یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر، هیچ کەسێ وەکو خەبیر خەبەرت ناداتی ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، وە خودا فەرموویەتی، ومن اضل، کێ هەیە لەوە سەر لێشێواوتر بێت، کێ هەیە لەوە کافرتر بێت، ومن اضل ممن یدعو من دون اللە من لا یستجیب له الی یوم القیامە وهم عن دعائهم غافلون. وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرین. خودا ناوی برد عیبادەت، با نەڵێ عیبادەت چی ناکەم. کێ هەیە لەوە سەرلێشێواوتر بێت بچێ داوا لە قەبرێ بکا، بچێ داوا لە پیاوچاکێ بکا، بچێ داوا لە پێغەمبەرێ بکا. تو بڵێی کەسێک هەبێ لەوە گومڕاتر بێ؟ نا وەڵڵاهی کەس لەوە نییە گومڕاتر بێ، چونکە خودا فەرموویەتی ومن اظلم ومن اضل ممن یدعو من دون الله من لا یستجیب له الی یوم القیامە. کامەی تۆ بە پیاو چاکی دائەنێی بچۆ دیاری هەتا ڕۆژ قیامەت هەر بانگی پێ بکە بزا ڕۆژێک سەر دەرەکا لە قەبرەکەوە بڵێ ئەوە هاتم بۆ لات. واز لەو خوایە دێنن، واز لەو خالقە عەزیمە دێنن، ئەڕۆن داوا لە خۆڵ و دار و بەرد دەکەن، داوا لە ئەهل و بەیت دەکەن. وەڵڵاهی دەست.